نیشتمانی کوردستان و هێزەکانی پێشمەرگا ساڵیادی دامەزراندنی کەناڵی کەرکووک پیرۆز دەکەن و هیوای بەردەوامی و بەروپێشچوونی زیاتر بۆ کەناڵەکە دەخوازن. هەروەک تاکیدیش دەکەنەوە کە کەناڵی کەرکووک توانیویەتی ببێتە دەنگ و ڕەنگی سەرجەم کەرکووچیەکان بەبێ جیاوازی. لە ساڵیادی دامەزراندنی کەناڵی ئاسمانی کەرکووکدا ئەندامانی مەکتەبی سیاسی و سەرکردایەتی و فەرماندە و لێپرساوانی یەکێتی نیشتمانی کوردستان پیرۆزبایی خۆیان لە بەڕێوەبەر و کارمەندانی کەناڵەکە دەکەن و ئاماژە بۆ دەکەن. کەناڵی ئاسمانی کەرکووک خزمەتێکی زۆری بە شاری کەرکووک و دەوروبەری کردووە و هەمیشە ڕووداوەکانی گەیاندۆتە گوێی بینەرانی خۆی لە هەر شوێنێک بن. بە بۆنەی یادی دامەزراندنی تەلەڤیزۆنی فەزای کەرکووکەوە یەکەم پیرۆزبایی لەو تەلەڤیزۆنە یەکەم و دەستخۆشی لە هەموو کارمەند و ئەو پسپەڕانەیەکەم کە لێ کارەکەن. پێم وایە تەلەڤیزۆنی کەرکووک تەنیا تەلەڤیزۆنی کورد نیە، بەڵکو تەلەڤیزۆنی ئەو هەموو نەتەوەکانە کە لە کەرکووکە ژین. و من پێم وایە لەو ماوە کەما خزمەتێکی زۆر باشی بە پێکهاتەی نەتەوەکان کردووە و پێکەوە ژیانی نەتەوەکان لە کەرکووک خزمەتێکی باشی کردووە و ئومێد دەکەم گەشەی پێدرێ و ئومێد دەکەم هەموو شتەکانیشی تیا بڵاو بکرێتەوە و حەزر نەخرێتە سەر هەڤاڵان وەوەی هەنی هەڤاڵ لە ئەو برادەران و نزیکە وێنەکانیان بەباشی بڵاو بکرێتەوە، هەنێکیش لێیانەوە دوورە وێنەکانیان بە خراپی بڵاو بکرێتەوە. ئومێد دەکەم وانە بێ. یەکێتی نیشتمانی کوردستان هەمیشە خەمی کەرکووک و کەرکووکیەکانی لەدڵدا بووە، یەکێک لە دەستکەوتەکانی کەرکووک ئەم کاناڵە فەزاییە کە بە بڕیاری جەنابی مامجەلال کرایەوە بۆ ئەوەی کاناڵێکی سەربەخۆیان هەبێت وەکو گرنگیدانێک بە کەرکووک، وەکو باقی ئەو شتانەی تری کە یەکێتی نیشتمانی کوردستان لە ئۆرگانەکانی خۆیدا و لە سیاسەت و ستراتیجی خۆیدا بۆ کەرکووک و کەرکووکیەکان هەمیشە خەمەکەی و خەمی هاوڵاتیانە، خەمی خەڵکی کوردستانە و خەمی یەکێتی نیشتمانی کوردستانە. کەناڵی کەرکووک لە ساتەوەختی دامەزراندنی و تاوەکو ئێستا یەکێکە لەو کەناڵانەی کە جێپەنجەی دیارە بە بەرەو پێشچوون و گەیاندنی خزمەتگوزاری هەواڵ بە تەواوی ئەو بینەرانەی کەوا لە نزیکەوە متابعەی بەرنامەکان و هەواڵی جۆراوجۆری ئەم کەناڵە ئەکەن. و لە هەمان کاتدا لە ڕاستیدا پێمان خۆشە پیرۆزبایی لەو هەڤاڵانەش بکەین کە پێشنیاری دامەزراندنی ئەم کەناڵەیان کرد، چونکە ئەم کەناڵە بۆ خۆی ینی پێویستیەکی گرنگ بوو بۆ ئەوەی کە ئاوری جددیتر و زیاتر لە ڕەوشی کەرکووک و ناوچە دابڕاوەکان بە شێوەیەکی گشتی بداتەوە. لێپرساوانی هێزەکانی پێشمەرگە و فەرماندە سەربازیەکان ستایشی ڕۆڵی کەناڵی ئاسمانی کەرکووک دەکەن لە گەیاندنی دەنگیان بە لایەنی پەیوەندیدار و چارەسەرکردنی کێشەکانی ناوچەکانیان. پیرۆزبایی لە تەلەڤیزۆنەکەتان ئەکەین کە بە تەلەڤیزۆنی خۆمان ئەزانین هەلێرەشە پیرۆزبایی لە شاری کەرکووکی خۆڕاگر کە بە ڕاستیەکەی سەلمانیان کە کوردی ڕەسەنن کە ئەم خاکەیان خۆشی وەکو خۆیان زیاتر کە ماوەیەکی زۆرە بەرامبەر بە تیرۆریستانی ڕەشی داعش خۆیان ڕاگرتووە و پارێزگاریان لە سنوورەکەی خۆیان کردووە. بوونەی ساڵیادی دامەزراندنی تەلەڤیزۆنی کەرکووک پێ خۆشحاڵم کە پیرۆزبایی گەرم لە گشت کارمەندان و دامەزرێنەری ئەو دەستگا ئەعلامیە مهمە. بەڕاستی من خۆم یەکی لەو خەڵکانم کە متابعەی تەلەڤیزۆنی کەرکووکەکەم، چی لە ئەخبار چی لە بەرنامەکانی فعلاً تەلەڤیزۆنێکی شاری کەرکووکە. لە دوای ڕزگارکردنی شاری کەرکووک کەناڵی لۆکاڵی کەرکووک کرایەوە و لە ساڵی 2011 وەکو دیارێکی سەرۆک مامجەلال بۆ کەرکووکیەکان کەناڵەکە کرا بە ئاسمانی و لە ماوەی کارکردنی کەناڵەکە تا ڕادەیەک توانیوەتی پەیامی برایەتی و پێکەوە ژیانی شارەکە بگەیەنێتە هاوڵاتیان و هاوشێوەی دەستگاکانی دیکە خزمەت بە پێکهاتە و نەتەوەکانی کەرکووک بکات. هەر بە بۆنەی سێمین ساڵیادی دامەزراندنی کەناڵەکەەوە کارمەندانی